بەڕێزان ئەو کاتتان باش. هەواڵەکم دیت بۆیە هاتم ئەو چەند دەقەیە قسە بکەم. گوایە سبەی لە سلێمانی خۆپیشاندان دژی شاسوار دەکرێ. تەبعەن بە سەرەک دیاردەیەکی زۆر سەلیم و جوانە خەڵک ئەو هوشیاریەی هەبی. بەڵام نوقتەیەک لێرە هەیە من بەڕاستی بڕوا ناکەم لەو مانگ و نیوەی کەس بەقەد من هەڵمەتی کردتە سەر شاسوار و نەوەی نوێ و ئێن ئاڕ تی. لۆ ئەمن دیاردەکم دیە لەسەر مامەڵەیان لەسەر تەزویر ڕۆژئاوا تێم دەگەی لەسەر مامەڵەیان لەگە حکومەت و موچە یەعنی لەسە ئەوانە هاتیمە قسەم کردیە قسەش دەکەم ئەمن کەم و کورتی دەبینم لێم گەورە دەکەم لەسە حزبی کەش کردیتمان بەڵام ناکرێ دیاردەیەک هەر شاسوار نەیکردبی بێی بەس شاسواری ئەوە بکەی بەڕێزان 10 ڕۆژ بەر لە شاسواری سڵاحەدین بەهادین نەچوە تورکیا هەمان شتی نەکرد حەمای حاجی مەحمودی نیتی بزوتنەوەی ئیسلامی لەگەر میت و ئەوانە نەیبووە بە نمونە بە ئاشکرا پارتی و یەکێتی بە پێش سوپای داگیرکەر نەکەتینە کاک خۆم ئەگەر ئەمە ڕەخنە دەگرین با نەستە قالبی گەمەی سیخوڕی و ئەوایەتی فەرموو بکەن دژی هەر هەمووان نابیت نابیت حزب بە کەیفی خۆی بچی لەگەر دەوڵەت لەگەر موخابەرات دابنیشی، میت دابنیشی، ئیتڵاعات دابنیشی، بچن لەگەر وەزارەتی خارجی دابنیشی. ئەوە دەستە خانەی بێ ئەخلاقی و خیانەت و ناپاکی. لێرە لەو سویدە مەمنوعە هاوڵاتی ئەوڕوپی بچی لەگەر KGB ڕوسی دابنیشی کە شەڕی ڕاستەوخۆشیان نیە ها. یانی تەحقیقت لەگە دەکرێ کاکە تو لۆ چوی دەچی لە KGB دادەنیشی لۆ چوی لەگە دەزگای هەواڵگری ڕوسی یان لەگە وەزارەی خارجی ڕوسی دادەنیشی بە هەر حزبەش کە بیتن ئەوە خاڵەک لە خاڵەکانە هاوڕێیان لەو ماوەنەم هەواڵەکەم بڵاو کردەوە کە نێچیر و پاڤل خراپ بەشەڕ هاتبوون لەسەوە بوو نێچیر گلەیی کردبوو گوت پاڤل ئەتو لە بۆت نییە بە کەیف خۆی بچی لەگەر ئیسرائیل دابنیشی ئەمە سەرۆکی هەرێم قسەکەی زۆر مەنتقە فەرمانگەی حکوومەتی هەرێم هەیە کاکە تۆ حزب و حزب ئاسایە بەس حزب نابی بچی هەر کەسە بە زەوق خۆی ئەوجا هەمووش دەچن بە تاق تەنێ دەچن شاسوار سلاحەدین بەهادین حەمەیان بە تاق تەنێ دەچن بابا گۆ حزبن چاوەکەم دەبی کۆمەڵێک خەڵکت لەکن بی ئەوە نوقتەیەک لە نوقتەکانە بۆیە نێچیر گلەیی کردبوو لە پاڤل قسەکەی ڕاستە بەس نێچیر درۆزن و دووڕووە لەبەر ئەوەی کێشەیان هەیە ئەگەنا مامی و پارتی و کون مایە دەستی پێوەرنەدەن کە ناوێری ئەو قسانە لەگە کەس بکا ئەوە خاڵەک دوو کاکە حزبی باشوور حزبی باکوور و ڕۆژئاوا و ڕۆژهەڵاتیش عیلاقاتیان لەگە داگیرکەران هەبووە دیموکرات و کۆمەڵە و پەککە لەگە بەعس هەیان بووە بەعسی سەدام لەگە سووریا هەیان بووە لەگەر تورکیا هەیانە یعنی بە ویژدان لە خۆ دیموکرات و کۆمەڵە لەگە تورکیا هەیانە لەگە بەعس هەیان بووە بەڵام کاکی خۆم کەی خیانەتیان کردیە کەی کوردی بەشەکان کەیان تیرۆر کردیە تەسلیم کردیە بەنمونە کەم و کورتیان ڕەنگی هەبی بەس خیانەتیان نەکردیە کو حزبەکانی باشوور ئەو دوو شتە زۆر جیایە، پەکەکە لەگەر سوریا عیلاقەی هەبووە لە هەفتە هەر لەوێ دروست بوو، بەڵام بە هەزاران کوردی وێندەری کە غێر قانونی کردە گەریلا و ڕەوانی شاخی کرد، لەگە پژاک هەیتی لەگە ئێران ئەو پەڕی عیلاقەی هەیە، بەڵام سەدان شەهیدی ڕۆژهەڵاتی هەیە، دەیانی بە بن دەستی ڕژێمی جمهوری ئیعدام کرایە، خۆپیشاندان دەکەن دژیان. لە سوریا کاکە ئەو سوریایە کە ئەو هەسەدەی لێ دروست بووە ئەوە هەموو نواتی کەوادیری ڕۆژئاوایە دەیانی وەکو مەزلوم کۆبان ئیلهام ئەحمەدیە یعنی ئەوانە خۆ لا کۆنەوە کردیان بەس ئەیمە باشوور کە علاقات دروست دەکە دەبتە جاش دەبتە مرتەزەقە دەبتە یعنی بە دیزاینی تورکیا مامەڵە دەکەن ئەوە دوو شتی زۆر لێک جیایە حزب لەگە حزب هەتا حەدەک تۆ تەبیعیە تو بچی لەگە جەهەپەی بکەی بەس تەبیعی نیە بچی ئەتو لەگە برایم کالکان و میت و هاکان فیدانی دابن دانیشتن بکەی و من هاوڕێیان یەک شت پێ بڵێم خاڵەشی کۆتایی کە شاسوار ئەو دیدارەی من بزانم ئی چەند ڕۆژ لەمەوبەرە بەس بە ئەنقەست تورکیا ئەو ماوەی ئەوەی کرد ئەوە چ بوو ئەوان ئۆجەلانیان قیت کردەوە لە پرۆسەی ئاشتی ئیسرائیل هەستە تەلەفۆن لەگە ئیلهام ئەحمەد کرد کە تورکیا پێی دەرێ تیرۆریستە وەزیری خارجیە عیلاقەی لەگە کرد بەنمونە ئەوان هەستن چ دەڵێن بەو پەیامەی کە لە یەک کاتی مەسروریان دیت لە یەک کاتا شاسواریان بڵاو کردەوە ئەو کۆنە ئەو هەواڵە ئەو یەم بزانم چەند ڕۆژ لەمەوبەر ئەگە بەر لە سەفەرەکەی نەبی دوای سەفەرەکەی چەند ڕۆژێک ئی لەندەنی بووە. بەڵام ئەوان تورکیا دێ ئەو پەیامە دا دەڵێ ئەگەر ڕۆژئاواتان برد ئەگەر سووریا جۆلانیم لێ هەڵدەگەڕێنەوە ئەمن باشوورم کردە ولایەتێک لە ولایەت شارێک لە شارەکانی خۆم مەسرور بارزانی دەکەمە قەیومی خۆم یان قارداشی خۆم چێوەی قوبرس پەیام و شەڕەکە لێرەدایە بۆیە سلاعەدین بەهادین شاسوار ئەوانە تورکیا ئیهتیمام پێ دەداتن دەیەوێ ئەو پەیامە بدە و شەڕی پشت پەردەیە، بەڵام گرنگ لێرەدا وەیە ئەمە بەو حزبانە بڵێن بۆتان نییە بە کەیف خۆتان بچن لەگە وەزاری خاریجی و دەزگای هەواڵگرییەکان بکەن، ئەوە خیانەتە و ئەگەر ڕەخنە دەگرین با ڕەخنەکانمان گشتگیری بیتن. کاتەکی خوش.